ڤیدیۆی ژمارە حەوت لە ڤیدیۆکانی کۆرسی فێربوونی HTML پێنج لە وێبچن. لەم ڤیدیۆ چەند تاگێکی نوێی HTML پێنج دەخەمە ڕوو کە گرینگن و بەکارهێنانیان باشتر پەڕەکانمان پێناس دەکەن. تاگی یەکەم بریتی دەبێت لە تاگی header کە لە ڤیدیۆی پێشووتریشدا بە کورتی ئاماژەم پێدا. لە ڤیدیۆی پێشوودا تاگی header مان بەکاربرد بۆ دەستنیشانکردنی یان باشتر پێناسکردنی شوێنی دەرکەوتنی سەردێڕی بەشێک یان سەردێڕی بابەتێک، بۆ نموونە بەشی ڕاستمان هەبوو کە سەردێڕێکی لەخۆ گرتبوو، ئەو سەردێڕەمان لە نێو تاگی header دانا. مەبەست لە بەکاربردنی تاگی header ئەوەیە کەوا بە وێبگەڕ دەڵێین ئەو سەردێڕە یان ئەو پێکهاتەیەی کە لە نێو تاگی header نووسراوە سەردێڕی ئەو بەشەیە یان ئەو بابەتەیە. جگە لەوەش دەتوانین بەکاری ببەین کە بەشی سەرەوەی پەڕەیەک بە گشتی پێناس بکەین. لەم نموونەیە لە سەرەوە کۆمەڵێک بەستەرمان هەیە کەوا navigation ی پەڕەکەن، بریتین لە بەشی سەرەوەی پەڕەکەمان، ئەوکاتە دەتوانین ئەو بەشەش لە نێو تاگی header بەکار ببەین یان دابنێین. تاگی داهاتوومان دەبێتە تاگی footer. تاگی footer لە ڤیدیۆی پێشوودا بەکارمان برد بۆ پێناسکردنی بەشی خوارەوەی پەڕەکەمان، واتە footer ی پەڕەکەمان کە کۆمەڵێک بەستەر و دێڕێک دەقی لەخۆ گرتبوو. دەتوانین تاگی footer بەکار ببەین لە شوێنەکانی دیکەیش کەوا زانیاری تری لەخۆ گرتووە سەبارەت بە بە دەرکەوتنی زانیاری لە خوارەوەی بەشێک بۆ نموونە ئێمە بابەتێکمان هەیە لێرە ئەو بابەتە سەردێڕێکی هەیە کە لە نێو تاگی header دانراوە دواتر دەقی بابەتەکە نووسراوە لە خوارەوەی ئەو بابەتەش نووسراوەیەکی تر نووسراوە کەوا سەر بە هەمان بابەت یان سەر بە هەمان بەشە بەڵام دەکەوێتە خوارەوەی ئەو بەشە دەتوانین ئەو کاتە ئەو جۆرە نووسینانەیش ئەو جۆرە پێکهاتانەیش لە نێو تاگی footer بنووسین کە بە وێبگەڕ دەڵێت ئەم بەشە دەکەوێتە خوارەوەی ئەو بەشەی کەوا لێی نووسراوە. تاگی سێیەم دەبێتە تاگی nav، تاگی nav پێشتر ئاماژەمان پێدا بۆ ئەوەی بەستەرەکانی ماڵپەڕەکەمان یان navigation ی ماڵپەڕەکەمان یان پەڕەکەمان پێناس بکەین. لە ڕاستیدا تاگی navigation شێوازی بەکاربردنی زۆرتری نییە، بە شێوەیەکی سەرەکی بەکاردەبرێت بۆ پێناسکردنی ئەو بەستەرانەی کەوا ڕوو دەکەنە شوێنەکانی تری ماڵپەڕەکە و ڕێنیشاندەرییەکەن بۆ بەکارهێنەر کەوا بە کرتەکردن لەو بەشانە یان لەو بەستەرانە دەچنە بەشەکانی تری ماڵپەڕەکە یان دەچنە پەڕەکانی تری ماڵپەڕەکە و بۆیە دەتوانین ئەو جۆرە پێکهاتانە لە نێو تاگی nav بەکارببەین جا گرینگ نییە ئەو navigation ە navigation ێکە لە سەرەوەی پەڕەکەیە لە خوارەوەی پەڕەکەیە لە نێو بەشێکی ترە بۆ نموونە ئەگەر کۆمەڵێک بەستەرمان هەبێت لە نێو بەشی ڕاست یان بەشی چەپ دانرابێت بە مەرجێک ئەو بەستەرانە بەستەر بن کە کاری navigation ێک بکەن یان کاری ڕێنیشاندەرییەک بکەن بۆ بەکارهێنەر کە بیاننێرێتە شوێنێکی تر، ئەو کاتە دەتوانین بە هەمان شێوە تاگی nav بەکارببەین. یەکێک لەو تاگە گرنگانەی کە لە HTML پێنجدا هاتووە و زۆر گرنگە بەکارببرێت تاگی section ە. ئێمە پێشتر بۆ جیاکردنەوەی بەشەکان یان پێناسکردنی بەشەکان زۆربەی کات یان هەموو کاتێک لە ڕاستیدا تا پێش تاگی section div مان بەکاربردووە، دواتر لەگەڵ هەر div ێک کلاس یان ID ەکمان نووسیوە و بەو شێوەیە ڕەنگ و ڕوومەتمان داوەتە ئەو بەشە. دیارە بۆ مەبەستی ڕەنگ و ڕوومەت گرینگ نییە div بەکار ببەین یان section بەکار ببەین چونکە ئەو کارانە لە دەرەوەی HTML دەکرێت، بەڵام بە مەبەستی باشتر پێناسکردنی بەشەکە دەتوانین تاگی section بەکار ببەین. تاگی section یش مەبەست لەوەیە کە ئەو بەشەی دەخرێتە نێو تاگی section ەوە بەشێکە بۆ خۆی. واتە ئێمە لێرە لە سەرەوەی ماڵپەڕەکە یان لە سەرەوەی پەڕەکە بەشێکمان هەیە بەشی header یان دەکەوێتە نێو تاگی header کە دواتر لە نێو تاگی navigation دانراوە. واتە بەشی navigation ی سەرەوەمان بەشێکی سەربەخۆیە بۆ خۆی، تێکڵاوی بەشی ڕاست نییە، تێکڵاوی بەشی چەپ نییە، تێکڵاوی بەشی خوارەوەیش نییە. ئەو کاتە دەتوانین لەنێو تاگی section پێناسی بکەین. بەو شێوەیەش وێبگەڕ دەزانێت کەوا ئەم بەشە بریتییە لە بەشێکی خۆی. بە هەمان شێوەش دەتوانین بەشی ڕاستیش بخەینە نێو تاگی section، هەمان کارمان بۆ جێبەجێ دەکات. بە هەمان شێوەیش بەشی چەپ یان div ی چەپ. لەگەڵ ئەوەشدا دەتوانین footer یش بە هەمان شێوە بخەینە نێو تاگی section. بەو شێوەیە باشتر پەڕەکەمان پێناس کردووە. بە پێی ئەم دابەشکردنە پەڕەکەمان لە چوار بەشی سەرەکی پێکهاتووە. ئیتر هەر بەشێک بە پێی تایبەتمەندییەکانی خۆی نووسراون و تاگێکی گرینگتر کە لە HTML پێنجدا تاگێکی نوێ و گرینگی HTML پێنج تاگی article ە. تاگی article بە مەبەستی پێناسکردنی بابەتێک بەکاردەبرێت. ئەگەر سەیری ماڵپەڕێکی وەکو وێبچن بکەین کەوا کۆمەڵێک بابەتی لەخۆ گرتووە یان ڕیز ڕیزێک بابەتی لەخۆ گرتووە هەر بابەتێک سەردێڕی خۆی هەیە لەگەڵ ڕێکەوت و کاتی بڵاوکردنەوەی لەگەڵ وێنەیەک و کورتەیەکی بابەتەکە دەتوانین تاگی article بەکاربەین بۆ پێناسکردنی هەر یەکێک لەو بابەتانە واتە بابەتی یەکەم لە نێو تاگی article ە بابەتی دووەم لە نێو تاگی article ە بەو شێوەیە دوو سوودی هەیە سوودی یەکەم ئەوەیە کە بێگومان باشتر پەڕەکەمان پێناس کراوە بە شانەمان وەکو بابەتێک پێناس کردووە کە لە ڕوانگەی کۆد نووسینەوە دروستترە. سوودی دووەمیش ئەوەیە کەوا کاتێک گەڕۆکی گووگڵ سەردانی پەڕەکەت بکات و ناوەڕۆکی پەڕەکەت ئیندێکس بکات دەزانێت کەوا ئەم پێکهاتە بریتییە لە بابەت کە لەوانەیە گرنگی زیاتری پێ بدرێت لە بەراورد لەگەڵ بەشەکانی تر یان لە بەراورد لەگەڵ ناوەڕۆکەکانی تر کە لە نێو ماڵپەڕەکە دانرابێت. هەموو پێکهاتەی بابەتەکە دەخەینە نێو تاگی article بۆ نموونە لێرە تاگی article مان بە چواردەوری سەردێڕ و دەقی بابەتەکە و بەشی خوارەوەی بابەتەکەش نووسیوە. تاگی address تاگی address بەکاردەبەین کاتێک بمانەوێت ناونیشانی کۆمپانیایەک یان ژمارە تەلەفۆن یان ئیمەیلی کۆمپانیایەک پێناس بکەین وەکو ناونیشانێک یان. زانیارییەک کە پەیوەندی بە ڕێوشوێنی کۆمپانیایەکەوە هەیە یان ماڵپەڕێکەوە یان هەر شوێنێکی تر. بۆ نمونە لێرە tag ی address مان بەکاربردووە بۆ ئەوەی کەوا ئادرەسێکمان تێدا نووسیوە، جا ئەو ئادرەسە ئادرەسی یان ناونیشانی گەڕەکێک بێت یان شارێک بێت یان هەر شوێنێکی تر بێت دەتوانین بینووسین. لە هەمان کاتیشدا دەتوانین ئیمەیل لێرە بنووسین، دەتوانین ژمارە تەلەفۆن لێرە بنووسین بە هەمان شێوە. tag ی aside tag ی aside بەکاردەبەین بۆ پێناسکردنی بەشێک کە لە نێو بەشێکی تردا نووسراوە. بۆ نموونە ئێمە لێرە بابەتێکمان هەیە، لە نێو بابەتە سەردێڕێکی ئاسایی هەیە، کورتەکەمان نووسیوە، بەڵام دەمانەوێت لەگەڵ ئەوەشدا کۆمەڵێک دەقی تر بنووسین کە مەرج نییە بەشێک بێت لە بابەتە سەرەکیەکە، بەڵام پەیوەندیدارە بە بابەتەکەوە. بۆ نموونە زۆر جارێک لە زۆر ماڵپەڕێکا دەبینین کەوا لەگەڵ بابەتێکا کۆمەڵێک بابەتی پەیوەندیدار دانراوە. ئەو کاتە دروستە کەوا ئەو جۆرە زانیارانە لە نێو tag ی aside دابنرێت. دوو سوودی هەیە، سوودی یەکەم باشتر پێناسکردنی کۆدەکانە، سوودی دووەم بۆ گەڕۆکەکانە کە دەتوانن باشتر مامەڵە لەگەڵ ئەو زانیایانە بکەن. tag ی details tag ی details tag ێکی نوێی HTML پێنجە کە بەداخەوە تا ئەمڕۆ بە شێوەیەکی هاوشێوە لە هەموو وێبگەڕەکاندا پاڵپشتی لێ ناکرێت، بەڵام ئەگەر بە دروستی پاڵپشتی لێ بکرێت کۆمەڵێک کاری زۆر ئاسان دەکاتەوە کە پێشتر دەکرا بە JavaScript و بە کۆدی دیکە بنووسرایەت. tag ی details بەکاردەبەین بۆ نووسینی کورتە زانیاری یان سەردێڕێک کە کرتەی لێ کرا کۆمەڵێک زانیاری زۆرتر پیشان بدات. بۆ نووسینی tag ی details بێگومان tag ی details دەنووسین، tag ی details دادەخەین، لە نێو tag ی details دا tag ێکی تر دەنووسین یان ژێر tag ێکی تر دەنووسین بە ناوی tag ی summary، لە نێو summary ش سەردێڕی بەشەکە دەنووسین. دواتر پێش داخستنی tag ی details یان ناوەڕۆکی ئەو بەشە دەنووسین. گەر سەیرێکی ئەو سەردێڕە بکەین دەبینین بە ئەم شێوازە دەرکەوتووە کاتێک کرتەی لێ دەکەم expand دەبێت، دەکرێتەوە، ئەو کاتە ناوەڕۆکەکانی تر کە لە خوارەوەی نووسراوە دەردەکەوێت. بێگومان دەتوانین هەر چەندێک tag ی details مان بوێت دروستی بکەین تەنیا بە دووبارە نووسینەوەی هەمان کۆد چە دەبینین بۆ بە دوو tag. بەداخەوە وەک ئاماژەم پێدا ئەم tag ە لە هەموو وێبگەڕەکاندا بە تەواوی پاڵپشتی لێ ناکرێت و بە هەمان شێوە دەرناکەوێت جا پێش بەکاربردنی لە ماڵپەڕێکی زیندوو لێی بکۆڵەوە ئەو کێشانەی کە هەیەتی دەکرێت بە JavaScript چارەسەر بکرێت لە کۆتایی ئەم کۆرسەدا لە هەندێک ڤیدیۆی تایبەتە ئەو جۆرە کێشانە دەخەینە ڕوو چارەسەریان دەکەین بەڵام بۆ ئێستا بە ئاگاداریەوە tag ی details بەکارببە. tag ی کۆتایی ئەم بەشە tag ی figure ە. tag ی figure بەکاردەبەین بۆ نموونە بۆ پێناسکردنی پێکهاتەیەکی وێنەی. بۆ نموونە لێرە وێنەیەکمان هەیە بە شێوەیەکی ئاسایی لە نێو tag ی image نووسیومانە، alternative text ێکی هەیە کە لە کاتی دەرکەوتندا هیچ جۆرە کاریگەریی بەسەردا نایەت بە شێوەی ئاسایی دەردەکەوێت. پێم وایە کەوا tag ی گرنگتر کە پەیوەندیدارە بە tag ی figure دەبێتە fig caption، fig caption مەبەست لە ئەو دەقەیە کەوا لە خوارەوەی وێنەکە دەردەکەوێت، جا ئەمەش کۆمەڵێک کاری زۆرمان بۆ ئاسان دەکاتەوە، کە یەکێک لەو کێشانەی ئەم جۆرە ڕێکخستنانە پێشتر ئەوە بوو کە دەبوایە بە هاوکاری کۆمەڵێک کۆدی CSS شوێنی دەرکەوتنی ئەو دەقەمان دەربخستایەت، هەروەها ڕەنگ و ڕوومەتەکەیمان دەستنیشان بکردایە، دیارە ڕەنگ و ڕوومەتەکەی کێشەیەک نییە، ئێستاش دەتوانرێت هەر بە هەمان شێوە کۆنترۆڵ بکرێت، بەڵام بۆ دەرخستنی ئەو جۆرە زانیارییە وەکو زانیارییەک یان پێناسەیەک بۆ ئەو وێنەیەی کە لە خوارەوەی دانراوە، تەنیا دەیخەینە نێو tag ی fig caption کە سەر بە هەمان tag ی figure دەبێت، واتە بۆ هەر وێنەیەک tag ی figure دەنووسین، دواتر لە نێو tag ی figure وێنەکە دادەنێین، ئەو کاتە tag ی fig caption دەنووسین و tag ی fig caption پێناسەی وێنەکە دەنووسین. ئەو پێناسەی کە لێرە دەینووسیت دەکرێت دوور و درێژ بێت، هیچ سنوورێکی نییە کە چەندە دوور و درێژ بێت. ئەم tag ە جێگری tag ی alternative text نییە، واتە tag ی alternative text وەکو پێشوو، وەکو جارانی پێشوو بەکار دەبەیت کە تایبەتمەندی و کاری خۆی دەکات، هەروەها tag ی fig caption یش تایبەتمەندی و کاری خۆی جێبەجێ دەکات. جا گەر چاوێک لە ئەو نموونەیە بکەین دەبینین دوو وێنەمان هەیە بەبێ ئەوەی هیچ ڕێکخستنێکمان بۆ کردبێت، وێنەکە لە سەرەوە دەرکەوتووە دواتر لە خوارەوەی وێنەکەش ئەو پێناسەی کە نووسیومانە دەرکەوتووە.